چالاکێکەمان کاردیۆستێ بەکەمەنە ئێمە وەکو هۆڵی لە جوانی ڕۆژێکی ئازادی هەستین بە ئەنجامدانی سمینارێک لەژێر ناونیشانی کاردۆستێپ بەسەر پەرشتی یەکێتی لە جوانی ڕۆژێکی سلێمانی بۆ کۆمەڵێک پاڵەوان و کۆمەڵێک ڕاهێنەری سنووری پارێزگای سلێمانی بێگومان ئەم یاریەکە زۆر سوودبەخشە بۆ کەسانی کە کێش دابەزێنن کە چەوریە سوتێنن ئەتوانن بڵێم کە لایەنە تۆپەکان. هنا شوي من راهنرم مهانوري راهنرێکی لە شجوانی و لە شرێکی لە شاری سلێمانی ممثلی ئەکادمیەت هۆک ڤیتنس لە فەرع سلێمانی ئەمڕۆ چالاکیمان کرد لە هۆڵی ئازادی جیم بە سەرپەری چالاکەمان کاردیۆستێپە بە سەرپەرشتی ماستەر عەلی هۆک بۆ عەدەدێکی زۆر بەشدار بوو بەم چالاکیە بۆ سوودوەرگرتنە لەسەر ئەم تەمرینی کاردیۆستێپ ئینشاڵڵا بۆ داهاتوو چالاکیمان زۆر ئەبێ لەگەڵ ماستەر عەلی. ئێمە لێرەوە سپاسی یەکێتی لە جوانی کورد سلێمانی ئەکەین لەقی سلێمانی و لیژنەی ئۆلمپیک کە ڕێگەیان داین کەم چالاکیە لێرە ئامادەکەین بۆ ڕاهێنەرانی شاری سلێمانی چالاکیەکەش ناساندنی ئەم وەرزشەیە بە ڕاهێنەرەکانی شاری سلێمانی بۆ ئەوەی کە بتوانن لەناو هۆڵە وەرزشیەکانە ئەم چالاکیش وەکو وەرزشەکانی لە جوانی و وەرزشەکانی تر لەناو هۆڵەکانە ئەنجامیدەن.